ڕۆژێکی جیاوازە و بە هیوا و دڵێکی خۆشەوە ژنانی بە جێماویان فال بەڕێگاون بۆ بەسەربردنی کاتێکی خۆش لە ناوچەی گەشتیاری سەرتەک لە بناری بەمۆ کار ڕێکخراوی هاوکاری ئەڵمانی بۆی ڕێخستوون. پێمان خۆشە کە ئەم هەموو ساڵێ ئەم وەکو جەوگۆڕین یەک و ئێمەش زیاتر یەکناسین یەک لەگەڵ ژنانی بە جێماوی ئەنفالە. کاتێکی خۆش بەیەکەوە بەدینە سەر مانەی دیوە جوانەکەشی ینی بخێنێ ڕوو بەڕاستی خۆی ڕاستە ئێمە هەر کە باسی ژنانی بە جێماوی ئەنفالەکەینەوە بیر لە خەم و گریان و خەفەتەکەینەوانە بەڵام ئەمانەیە ئەم ناخۆشیە بگۆڕین بۆ خۆشیش ینی ئەوان توانن دڵ خۆشیش ببن ڕاستی زۆ زۆر بەهێزن ئەمان. گۆڕینی فرمێز بۆ هیوا چەمکی ڕزگار بوونە لەو تاڵا و ناخۆشیەی کە کەسوکاری ئەنفالکراوەکان 34 ساڵە ڕژێمی بەعس بانجامدانی تاوانێکی گەورە گیرۆدەی کردوون و مێژووی مرۆڤایەتی بە ڕۆژێکی ڕەش دەینووسێتەوە. ئاتینە قازانگ دو قازانگ سێ قازانگ ئاشمایانە یەکێ قارمە، یەکێ برنج، یەکێ تەشریف زرد وە خۆشی ئیشەڵا ئەیخۆین. ئاتینەتر کۆمانەکەنەوە ماوەیە جاریە بەێ ناخۆشیمان ئەوسادیە ئیستا شکر بۆ ئەو خوا منارمان پێگەیە خۆشمانە باشین لە خواوە زیاوە چی بکەین هەروە ئاو ناخۆشیمان زۆر دیە ئیشەڵا دوای ناخۆشی خۆشی شەدوینین ڕووداوەکان و سەرگوزشتەکانی تاوانی ئەنفال ماندوو شەکەتی کردوون بەڵام دەرفەتەکانی ژیان و وەستان لە بەردەماڵنگارەکانی بەعس ئەمانی لە ناوگەلەکەی خۆیان سەربەرز کردووە. ئێمە ئەو کوردیەکەی خۆمامانتەەر نەدا ئەرکی خۆمامانجیێوە جێ کرد بەرامبەر بە حزیێسیین مناڵی خۆمامان کردە خاون شەهادا ماڵی خۆمامان یەلاوە وەک جاران کۆمان کردەوە وەک جاران بنامان ناوە وەک جاران دوێخانمان دروست کردەوە لە خوا بەزیایە حکوومەتەکەیشمان ئیساکە ئەوە تانە ئێمە قوربانیمان داوە بەڵێ بەس ئیسە باشتر ئەو کاتە دڵمان خۆشە لە بەرەوەی مناڵەکانمان کردە خاونشادە بەڵێ مە خەمی ئەو کەسانەمانە تایسە ڕوفاتەکانیان نەهاتەوە تایسە ئیشێکی ئەو تۆ نەکریاوە. ئەنفال ناسنامەی گەلی کووردە و ئەرکی هەمووانیشە ڕۆژە ناخۆشەکانی زیان لێکەوتوانی ئەو تاوانە گەورەیە بگۆڕین بە ڕۆژێکی ئارام و خۆشتر. شاخان حەمەد، کورسات نیوز، گەرمیان.